هم ساڵە لە کاتی هاوینە شۆرین و لەبەر گڕە و گەرما و لەبەر پاکی حیوانەکان استفادەیەکی زۆر زۆری هەیە و هەموو ساڵی ئەم کاتانە ئێمە حیوانی خۆمان شۆرین. استفادەکەی ئەوەیە بۆ نەخۆشی بۆ ماگوڵتەیەکی بۆ خوریەکەی بۆ استفادەیەکی زۆر زۆری هەیە. شيء ما لبر حيوان يشورينو آلوشي هي لبر باكرني خوي ولبر آلوشي يعني حيوانك والله جاري كم يخينا درمان جاري دوم يخين أو يخينو درمان جاري كم بحار يشوب لا بريني أكين يخين درمانك دواي أو هم بايز أتر هالك سوالتي خوي تبي شورة دواي زمن لبر باقي مكان شورنا سو تاو شهر يخين ودرمان أنا شورم وەکو ژنان یارمەتیانی نانیان بۆ دروست دەکەین لەبەرەوەی ئەوان ماندووبوونێکی زۆریان پێوە دیارە ئێمەش یارمەتیانی خواردنیان بۆ هێنی وەڵای یارمەتیانە ئێمبەری حیوانەکان ئەگرین هەروەکو ئەوە بە هەروەرزگشتمان پێکەوە یارمەتیانین هەروەکو ئەوان